لە تەوەرێکەمی بەرنامەی بانی باش کوردستاندا باز لە نەخۆشی سەدەفی پێست دەکەین. بابزانین خۆی لە خۆیدا چییە و هۆکارەکانی چین، نیشانەکان چین، لە هەمان کاتدا ڕێنمایەکان چین، پێشگیریەکان چین. بێگومان ئمە وردەکاری زیاتری ئەم بابەتە دەخەینە ڕوو بە میوانداری دکتۆر شێرکۆوەیس، پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری، وشێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆ ئامادەیە. بەیانی باش دکتۆر، بەخێر بێی. بانی ئێوە باش، بانی بیرەرانیش باش کە لەگەڵمانە بن. زۆر سپاس بۆ ئامادەبوونی تۆش. ئێمە باس لە نەخۆشی سەدەفی پێست دەکەین. با سەرتا بزانین سەدەفی پێست چییە، پاشان هۆکارەکانی چین بۆ نەتاکێک تووشی ئەم گرفتە بێ. بەڵێ، خۆی سەدەفی پێست نەخۆشیێکی یان بە ئینگلیز پێڵان psoriasis، نەخۆشێکی درێژخایەنی بەرگری جەستەیە کە بەرگری جەستە سەری لێ تێگەچێ لەو کەسانی کە تووشی سەدەفی بوون. پێستەکە بە شێوەیەکی چەند پەڵەیەکی سووربوونەوە یا سووربووەوە دەرەکەوێت کە بەسەر ئەم سووربوونەوە یا بەسەر ئەم شوێنە توشبووانەی سەر پێستەکە چەند توێشەڵان یان کەشەڵانێکی شێوە زیوی یان ڕەنگ سپی شێوە زیوی دەرەکەوێت بەسەر پێستەکەوە و لە هەموو تەمەنەکانە احتیممالی هەیە ڕووبە، بەڵام زیاتر لە تەمەنی دوای 30 ساڵی زیاتر باوە و لە هەردوو جنسەکەواتە نێرومێ وەکو یەک بە یەکسانی ڕۆدە. واتە لە دوای تەمەنی 30 ساڵیەوە، واتە ئەوانەی تەمەنیان بەرەو سەرەوەیە تووشی ئەمە دەبن یاخود ئەوانەی گەنج؟ لە هەموو تەمەنەکان هەتا تەمەنی مناڵیش ڕوئەیە، بەڵام لە دوای عادەتەن دوای تەمەنی 30 ساڵیەوە زیاتر باوەکە ڕووبە. باشە، هۆکارەکانی ئەوە چییە کە تاکێک بۆ منە تووشی سەدەفی دەبێت؟ بەشێک دەڵێن بۆ ماوەی هۆکاری سێرکە، بەڵام ئێمە بەگشتی ئەمانەی بزانین هۆکارەکان چین. خۆی ئەگەر بینە سەر واقعی بڵێ exact cause ی، ینی بۆ نمونە سەبەبە هەرە ڕئیسیەکەی سەدەفی تا ئێستا بەتەواوی هیچ زانستێک نەی سەلمانەوە بەتەواوی چییە. ئەوەی کە هەیە چەند research ێک بەحسێکە کراوە، چەند تاقیق لە تاقیگە سەرەکیەکانیان وڵاتە پێشکەوتەکان چەند تاقیکردنەوەی کراوەکە بۆیان دەرکەوت و ئەوانەی کە تووشی سەدەفیە بن کۆمەڵێک جینیان هەیە کە لە نەخۆشی ترانیە یا کۆمەڵێک بۆ نمونە بۆ ماوەیان هەیە، بۆ نمونە لە نەخۆشەکانی ترا بۆ نەدەستنیشان نەکراوە، یان ئەوانەی کە سەدەفیان هەیە لەگەڵ یانە بۆ نە کۆمەڵێک نەخۆشی تر دەرەکەوێ. واتە بۆ نە تا ئێستا ئەوەی کە هەیە ئەڵێن شتەکە immunity ە، ینی بۆ نایە پەیوەندی بە بەرگری جەستەی کەسەکەەوە هەیە. بەڵام سەدەفی بۆ نمونە بۆیان دەرکەوتووە کە ئەوانەی کە باوک یا دایک سەدەفی هەبێ مناڵەکانیان بە ڕێژەی 10% تووشی سەدەفیە بن، بەڵام ئەگەر باوک و دایکەکە هەردووکیان سەدەفیانە بێ ئەوە ڕێژەی 50%، ینی نیوەی مناڵەکانیان تووشی سەدەفیە بن، واتە ڕێژەکە زۆر زۆر زیاکە. لەوەرە بۆیان دەرکەوتووە کە بۆ ماوە یا جین یا ویرافەت دەورێکی زۆر زۆر سەرەکێ بینێ لە سەدەفیە. بەڵێ، ئەوە سەبارەت بە بۆ ماوەی. ئەی دەکرێت بۆ منە کەسێک لە پەنای تۆیا دانیشتووە تووشی نەخۆشی سەدەفی بۆ تۆ بگوازرێتەوە؟ دەکرێت بڵێ نەخۆشی سەدەفی گوازراوەیە؟ بەڵێ، خۆی نەخۆشی سەدەفی لەبەرەوە پەیوەندی بە immunity یا بەرگری لەشەوە هەیە. خانەکانی بۆن immunity یا بەرگری لەش خۆی سەریان لێ تێگەچێ. خۆی بۆ بەکتریاک ڤایرۆسێک تەنێکی بێگانە بێتە لەشەوە، ئەم بەرگری لەشە ئەزانێت و هەستی پێیەکە بڵێ یەکسەر هجووم یەکاتە سەر و ئەم بەکتریا و ڤایرۆسانە لە ناوەوە. بەڵام لە سەدەفیە مشکیلەکە ئەوەیە خانەکانی بەرگری لەش سەریان لێ تێگەچێ بە خانەکانی پێست، ئەو توێژاڵێکە لە سەدەفیا دەرەکەوێ و ئەزانن ئەمە تەنێکی بێگانەیە و ئەزانن بەکتریایە و ئەزانن ڤایرۆسە، هجوومی ئەکەن ئەزە لە ناوی ئەبەن. لەبەر ئەوە پێستەکە بەردەوام لە تازە بوونەوەیە، بەردەوام پێستی تازە دروست دەکات و بۆ نمونە بۆیە توێژاڵێکی زۆر زۆر لە پێستا دەرەکەوێت و بەهۆی ئەمەشەوە پەیوەندی لە مادام پەیوەندی بە بەرگری لەشەوە هەیە، ئەمە شتێکی non contagious ە، ینی گوازراوە نییە، واتە لە کەسێکەوە ناگوازرێتەوە بۆ کەسێکی تر ئیلا کە وەک ئەوەی باسم کرد بە ڕێگەی ویراسی نەبێ، بۆنە کەسەکە باوانی یا دایکی یا باوکی یا هەردووکیان تووشی سەدەفی بوو، احتیمالێکی زۆریەکە مناڵەکانی تووشی سەدەفی بن. بەڵام بە دەست لێیان یا بەرکەوتن یا لە تەنیجێکێکەوە دابنیشی یا لە جێگەی کەسێکا بخەوی یا بڵێ بە کوپێکی کەسێکە بۆ نەقاوەیە بخۆیتەوە کە تووشی سەدەفی بووە، هیچ کێشە بۆ دروست ناکە، نەخێ ناگوازرێتەوە. باشە، بینە سەر نیشانەکانی. بۆ منە تەنها نیشانەکانی سەدەفی ئەوەیە وەکو توێژاڵێکی سەرپێست دەرەکەوێت یاخود ئەو کەسە هەست بە بوونی ئازار دەکات لە خۆیدا؟ بەڵێ، خۆی سەدەفی کۆمەڵێک شێوازی جۆراوجۆری هەیە. بۆ نمونە guttate psoriasis یان بۆ نمونە شێوەی چەند spot ێکی سوور لەسەر پێستەکە دەرەکەوێ، بۆنە لە هەموو جسمیا دەرەکەوێ، ئەمە زیاتر لە مناڵانە باوانی، لە گەورەیە کەمتر دەرەکەوێ. جۆرێکی تری سەدەفیمان هەیە بە شێوەی پێڵەن plaque یعنی بۆ نە بەشەوەی چەند پەڵەیەکی گەورە دەرەکەوێت لەسەر ئانیشک، لەسەر ئەژنۆ، لەسەر بەشی دواوەی سەر، ئەمانە دەرەکەوێت. لە دەموچاو دەرەکەوێت، لە هەموو بەشەکان دەرەکەوێت، بەڵام کەمتر بۆنە لە دەموچاوە دەرەکەوێت، زیاتر شای لەسەر ئەو بەشانی کە من ئێڵم بۆنە سەر ئەژنۆیە، سەر ئانیشکە، بەشی پشتەوەی سەرە، ئەمە زیاتر بۆنە زیاتر زۆر باوترە لە تا بەشەکانی تری لەش. و جۆرێکی ترمان هەیە لە سەدەفی کە پێڵەن pustular psoriasis. Pustule ینی بۆ نمونە وەکو وایە کە کەسەکە چەند بڵقێک لە سەر پێستەکە دەرەکەوێ و جەراحەتێکی سپی تایە، جەراحەتێکی سپی تایە، وەکو ها چۆن سوتایی بڵق دەرەکەی و لە ناوە دوای ئیلتیابەکە و جەراحەتێکی سپی دەرەکە. هەنێک جۆری سەدەفیشمان هەیە ئاوا دەرەکەوێ. خراپترین نیشانەوە پێڵەن erythrodermic psoriasis، یعنی بۆ نمونە پێستی کەسەکە لە سەریەوە تا پەنجەی پێی هەر هەمووی تووشی سووربوونەوە ئەبێت، تووشی بۆ نەتوێشەڵانە بێت، تووشی کاشەڵانە بێ. ئەمە خراپترین جۆری سەدەفی و هەموو بەشەکانی لەش ئەگرێتەوە. بەڵام ئەم بەشە ئەمە ینی زۆر rare ە، بڵێ بە دەگمەن دەرەکەوێت ئەم بەشە. لەبەر ئەوە بۆ نمونە هەرە زۆرە باوەکەی ئەوەی کە باسم کرد بە شێوەی بۆنە چەند پەڵەیەکی زۆر سووربوونەوە لەسەر پێست دەرەکەوێ و کاشەڵانی silvery، ینی بوان بۆ نەشێوە زیوی دەرەکەوێ، یان هەنێک شوێن هەیە بۆ نە بەزنی نۆکەکەی ئەگرێ. لە هەنێک کەسا بەزنی نۆکەی دەرەکەوێ، سیرەکەی نۆکەی بە شێوەی زەرد یا جیابوونەوە لە پێستەکەی. نینۆکەکەی هەڵات. نینۆکەی هەڵەیات بە شێوەیەکی بۆنە ڕەنگی نینۆکەی زەرد ئەبێ، زەرباوە بێ، یان چۆن ئەڵێ پێڵەن oil spot، لە ژێر نینۆکە سیرەکەین ئەڵێ وەگەوە کە بۆ نمونە دڵۆپی ڕۆنی لە ژێر نینۆکە جێگیر بوو بێ یاوەستا بێ. یا هەنێک کەسێ پێڵێن بە شێوەیەکی تریش دەرەکەوێت کە باس وەکو خۆت باست کرد ئازار و ئەمانە بە لە جومگەکانە، لە جومگەکە لەوانێ بەس لە جومگەکەش با بۆنە لە پێستا هیچ دەرنەکەوێت، پێ ئەڵێن بۆن psoriatic arthritis، ینی ئیلتیهاب یا هەوکردنی جومگەکان لە ڕێگەی psoriasis ەوە، لە ڕێگەی سەدەفیەوە. ینی ئەم شێوازانەی هەیە سەدەفی بۆنە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ شێوازی دەرکەوتنەکەی. باشە دکتۆر، ئەو نیشانانەی کە تۆ ئاماژە پێ کرد خورانی لەگەڵای، بۆ منە ئەو کەسەی ئەو شوێنەی بۆ منە پەڵەی سەدەفی تیا یاخود سووربوونەوە دەکرێت بیخورێنێ، خورانی لەگەڵایە؟ خۆی نیشانە سەرەکی سەدەفی ئەم سووربوونەوەیە لەگەڵ ئەم کاشەڵانە، لەوانەیە خورانی لەگەڵا بێ، لەوانەیە ئازاری لەگەڵا بێ، لەوانەیە بۆ نمونە وەکو کزانەوەیەکی لەگەڵا بێ، یا بە ئینگلیزی پێڵەن burning sensation، یعنی وەکو سووتانەوەیەکی لەگەڵا بێ شوێنەکان. ئەمە نیشانە سەرەکیەکانێتی. باشە ئێستا لەوانەیە نەخۆشی سەدەفی یاخود ئەگزیما لای هاوڵەتیان جیاکراوە نەبێت. باش ئەمە ئەم دوو نەخۆشیە زۆر لێکە و نزیکن، نیشانەکانی هەردووکیان دەکرێت جیاکراوەیە کە بێ بۆی خەڵک بزان ئەمە ئەگزیما ئەمەش سەدەفیە. بەڵێ خۆی پێناسەی سەدەفی کە لە بیدایەتیشەوە باسمان کرد شتێکی درێژخایەنە، پەیوەندی بە بەرگریەوە هەیە، سووربوونەوە و کاشەڵانە، کاشەڵانەکە بە شێوەی silvery یە، ینی بۆ نمونە زیویە. بەڵام ئێگزیما یەکسەر بۆ ئاوا دەرناکەوێت. ئێگزیما بیدات بۆنە لەو کەسانە دەرەکەوێت کە پێستیان وشکە، پێستیان حەساسە، اینجا وردە وردە تووشی توێشەڵانەگە بێ. بەڵام ئەم توێشەڵانەوە عادەتەن توێشەڵانەکەی لەسەر پێستێکی زۆر سوور نییە، ینی وەکو سەدەفی بۆن هەر سەیرەکەی پێستەکە بە تەواوی سوور بۆتەوە، بەڵام می ئێگزیما عادەتەن پێستەکەی ئەو نەسوور نابێتەوە. اینجا توێشەڵانەکە یا کەشەڵانەکەی شێوەی silvery نییە، شێوەیەکی سپی وەرەگرێ. اینجا توێ شەڵانی هی ئێگزیما ئەوەنە زۆر نییە، ینی بۆ نمونە کەسەکە مڕەتەبێک بەکاربێنێ دوای هەفتەیەک 10 ڕۆژە گەریاڵە توێشەڵانێکی تر دروست بێتەوە. بەڵام وەکو بۆن ئاماژەیەک بۆنە لە بینی قوسێکە بۆنە بۆی خەڵک زیاتر معلوماتی بێ لەسەر سەدەفی و لەسەر بۆنە سەدەفی چۆن دروستە بێت. خۆی خانەکانی پێست نزیکی لە 65 ڕۆژە دروستە بێ لە basic layer ەوە، یعنی لە ریزی خانەکانی بناغەوە تا ئەوەی کە پێستمان ئێمە هەمومان پێستمان دیارە لە 65 ڕۆژە خانەکان دروستە بێت ئاساییەوە لە کەسێکی ئاسایی کە هیچ نەخۆشیێکی نەبێت. بەڵام لە سەدەفی ئەم ماوەیە زۆر زۆر کەمە بێتەوە، ئەمە تقریبا ئەبێ بە 15 ڕۆژ. ینی بزانە لەو کەسایە دەرەکەوێت پێستەکە، ینی دروستە بێ، ینی لە کەسێک کە تویش سەدەفی بێ لە 15 ڕۆژە ئەو خانانە دروستە بێ، لە جیاتی کە لە 65 ڕۆژە دروست بێ. بزانە چەندێک توێشەڵانی ئەبێ کەسەکە، چەندێک ئیزعاجە بێ، هەر دەستی بەر ئەم بۆ نمونە گۆشان ئەەکەی ئا سەیرەکەی هەمووی سپی بوو. ئەوەنە پێستەکان یا توێشەڵانی زیاکە یا دروستبوونی خانەکان لە کەسە سەدەفی ئەوەنە خێرا دروستە بێ کەسەکە بە شێوەیەک ئیزعاجەکە، ینی بۆ نمونە پێڵەن social stigma، ینی کەسەکە وای لێت توانای توش حەز ناکە، ینی لە ناو کۆمەلگا زۆر دەرکەوێ. خەڵکی لای خۆمان بۆنە زیاتر ئەوەی کە معلوماتی لەسەر سەدەفی نەبێ. پێستی کەسێک ببینی ئاوا بە دەم و چاوێ یا بەدەستی هەر شوێنێکی تر ئەوە بەردەوام توێژ هەڵبە کاش هەڵبە یا توش سوور بوونەوە بێ خەڵک بۆنە بێزی لەکە یا بە نەوەیەک سەیرەکە ئەم کەسە هەر خۆی لە خۆی نزیکیشی نەبێتەوە. نزیکشی نابێتەوە، هەرچەند ئەوەی کە وەکو باسمان کرد contagious نییە، ینی بۆ نەگوازراوە نییە، لە کەسیشەوە ناگوازرێتەوە بۆ کەسێکی تر. لەبەر ئەو کەسەکە بۆ هۆکە لە ماکەکانی سەدەفی ئەوەیە کەسەکە تووشی بۆنە depression یا کەئابی ئەکانی کەسەکە هەستەکە کە نەقسێکی هەیە لە ناو کۆمەڵگا. لەبەر ئەوە سەدەفی بەڕاستی بۆ نەخوایە خەڵک زیاتر زانیاریە بێ کە بۆ نەبوو جیاوازیشە لەگەڵ ئێگزیما. ئەوەی کە باسمان کرد ئێگزیما شتێکی زۆر زۆر سادەیە، شتێکی کاتی، ئەتوانێ هەر بە مڕەتەبێک جگە لەوەی نەگەیتە عیلاجی تر بۆی بەکاربێنی چارەسەر بێت. بەڵام لە سەدەفیە نا، سەدەفیە شتێکی درێژخایەنە، لەوانەیە چاکیش بە بەس دوای سەر هەڵایەتەوە. واتە چارەسەرێکی بنبڕ نیە بە هیچ جۆرێک بە سەدەفی؟ خۆی چارەسەری بنبڕ تا ئێستا لە هیچ شوێنێکی دنیا نییە، بەڵام چارەسەر هەیە وەک ئەوەی کە بۆ نمونە لەگەڵ یا نەخۆشەکە بتوانێت لەگەڵ یا بڕوا لەگەڵ نەخۆشەکە بە شێوەیەکی بەرچاو نیشانەکانی کەمەکاتەوە، سووربوونەوەکانی کەمەکاتەوە، توێش هەڵانەکانی کەمەکاتەوە. ئەمەش بڵێ بە ڕێژەیە هەنێک کەسیش هەبووە، ئێمە خۆمان تەجروبەمان کردووە لە سنتەرەکان، لە عیادەکان، لە خەستخانەکان، هەر سەدەفەکەی نەماوە، هەر لە خۆی بەبێ عیلاجی باش بوو. ینی ئەوەش هەیە، چونکە ئەمە پەیوەندی بە جینەوەیە، پەیوەندی بە بەرگری مەناعی کەسەکەەوە هەیە. ینی کەس نازانێ بەیانی چی لێت، ینی نازانی بۆ نەوەکو نەخۆشی بۆ نمونە دەردەڕێوی، وەکو نەخۆشی بۆ نە بەڵەکی، لە هەنێک کەسە سەیرەکەین زیاکە عیلاجی بۆ ئەنووسی زیاکە، لە هەنێک کەسێ بەبێ عیلاج یا بە مەڵحەمێکی زۆر بەسی سەیرەکەی کەسەکە بە تەواوی باش بوو. پەیوەندی بە مەناعەوەیە، کەس ناتوانێت بۆنە تەوقع ئەوە بکە بەیانی چی لەو کەسێ. لەوانەیە هەر قەلەقێکی بەسی لەو کەسە قەلەق بێ، مەناعەکەی تێگەچێ، سەیرەکەی سەدەفیەکەی زۆر زۆر زیا ئەکا، یا بۆ نمونە عیلاجێک وەرەگرێ کە لەگەڵ ئەم سەدەفیە بۆنە تەناقوزی هەیە، سەیرەکەی سەدەفەکەی پێزیا ئەکا، یا ئەوە تا بۆنە تووشی تایەکی بەرزە بێ، قوڕگ ئێشە ئەبێ، سەیرەکەی بەیانی سەیری کردو سەدەفەکەی پێشتر زۆر باشتر بە کەسی یەکسەر زیا ئەکا یا زێکتەر دەرەکەوێت. لەبەر ئەوە مەناعی کەسەکە بۆ نمونە پەیوەندی بە زۆر شتەوە هەیە و سەدەفیەش پەیوەندی بە مەناعەکەوە هەیە، لەبەر ئەوە تۆ ناتوانیت تەوەقعێکی. باشە، هەر لەسەر ئەو بابەتی سترێس و ئەمانە لەگەڵ هەوکردنی قوڕگدا ئەمانە وتە زیاکات، بەڵام دەکرێت بۆ منە کەسێک تووشی سەدەفی نەبێت بەردەوام ئەمانی لەگەڵدا بێت وەی لێ بکات تووشی سەدەفی بێت، شتی وا هەیە؟ نانا، ئەگەر کەسەکە بۆ نە پێشتر بڵێ خۆی سەدەفی لە جسمیا هەیە، کەسەکە ئەم کەسە بۆ نە هەموو بیئەی سەدەفی هەموو کەس بە جینات هەیە، بە جیناتەیەتی، بیئەی کەسەکە بۆ نمونە سەدەفی تایە. بەڵام بۆ چۆن ئەڵێی trigger ێکی ئەوێ بە ئینگلیزی پێی ئەڵێن، وەک ئەوەی کە بۆ ناچۆن شقارتەیەک بۆن ئاگر و بۆ بەنزینە هەیە، بەس قارتێکی کە داگیرسی ئەمە بۆ بەس ئەم شقارتەی ئەوێ، بەس بۆ نمونە شتێکی ئەوێ کە بۆ نمونە stimulate ی کە بەس ئەوەی کە سەدەفەکە دروستکە، ئەم trigger انەیە بۆ ئەم چەخماخانە وەک بە کوردی خۆمان چین کە سەدەفەکە دروستکە، بۆنە تووشی قوڕگ ئێشەیەگە بێ بۆنە لە وەرزە جیاجیاکانە، یا ئەوە تا عیلاجێک بەکارێنە، بە تایبەتی ئەوانەی کە زەختیان عیلاجی زەخت بۆنە زۆر دروستیەکە، ئەوەی کە پێشتر بۆنە جیناتی سەدەفی لەگەڵایە، یا ئەوە تا کەسەکە تووشی قەلەقیەک یا سترێسێکی زۆر بووە ئا بەم شێوانە، بۆ نمونە یا توش قەڵەویەگە بێ، قەڵەوی ژەمانەش لەگەڵ سەدەفیە پەیوەندیان خۆشە، یا بۆنە نەخۆشیەکانی تری کە پەیوەندی بە مەناعەوە هەیە، ئەمانە بۆ نمونە وەکو چەخماخەکەوان یەکسەر سەدەفەکە لەو کەسە زیاکەن یا دروستیەکەن دەریەخەن. سەبارەت بۆی بۆ منە کەسێک ئەو پەڵەی کە تۆ ئاماژە پێکرد ئیسەدافی بۆ منە لە دەستیایەت یاخود لە قاچیەت یا شوێنێکی تری جەستەی بێت، دەکرێت تەنها لێک شوێندا بێ بگوازرێتەوە هەر لە جەستی خۆیدا، بۆ منە لە دەموچای بێ بگوازرێتەوە بۆ جەستە یاخود بە پێچوانەوە؟ زۆر ئاساییە، بۆ نمونە لە سەریا بێ دوای سێرەکەی لە ئانیشکیا دەرکەوتووە، لە ئانیشکیا بە سێرەکەی پەڵەیەک لە پشتیا دەرکەوتووە یا لە ڕانیا دەرکەوتووە، واتە زیاتەکە احتیمالە زیاکە بۆ احتیمالە هەر بۆنە لە شوێنەکەی خۆی هەر بڵێ هەر هەمان پەڵە، نەک بڵێ بڵێ لە قاچ بێ بگوازرێتەوە بۆ دەست، لەوانەیە هەر لە قاچەکە خۆی پەڵەکە زیاکە کەمیشکە. پێوەندی مەناعەوەیە، مەناعە ناتوانانی تۆ تەوەقعی کەی، یعنی عیلم تا ئێستا هۆکاری سەدەفی لە ساسەی نەیتوانیوە بۆ نە بزانێت، چکە ئەوانە پەیوەندیان بە مەناعەی کەسەوەکەوە هەیە. کەسەکە مەناعەی جێگیر بێ سەدەفەکەی جێگیر ئەتوانی تعاملی لەگەڵاکەی، کەسەکە مەناعەی جێگیر نەبێ بۆ نمونە زیاکە کەم کا تووشی نەخۆشی تر بێ لەگەڵ سەدەفەکە، یا بۆنە کۆمەڵ عیلاج بەکاربێنە کە بۆنە کاریگەریان لەسەر مەناعەی کەسەکە هەبێ. سا بۆ نمونە ئەم تێکەڵی. کە خۆمانە زیاتر ها بۆنە خەڵک بەکاریێنێ ئەڵێ تێکەڵەیەکم بۆ بکە تخوا دکتۆر سەرمان بۆیە تووشی قوڕگ ئێشە بووم یا بڵێ لە بازار لە سەیدەکان ئەمە سەدەفێ زیاکە بۆ نە مەناعی کەسەکە زۆر دابەزێنێ. سەدەفیەکە بۆ نمونە لە دوایی کە بیدایە تۆزێک کەمەکە، دوای ئەوە لە ناکاو زیاکە. ینی بۆ نمونە چۆنەوە کەسەکە گڕی گڕی تێبەرە بێ سەدەفیەکە، ینی بۆ نە پەیوەندی ها مەناعەکە شتێکی بەسیتیش بێ، بە تێکەڵەیەکیش بێ تێک بچێ، سەدەفیەکەش تێگەچێ، سەدەفەکەش پێی زیاکە. خۆراک و lifestyle ی ئەو کەسەوە بە هیچ جۆرێک نییە؟ خۆراک زۆر دەوری نییە، دەوری نییە، دەوری نییە زۆر لەگەڵ سەدەفیە. باشە. ئەو دڵۆپێک کە تۆ ئاماژە پێکرد، بۆ منە بەشێک هەیە هەر دڵۆپێک ببینن لە پێستیاندا هەڵێن بیتەقێن یاخود شوێنەکەی کۆڵەکەن. باشە، ئەمە وای لێ ناکات گرفتەکەی ئەستەمتر دێ؟ بۆ منە سەدەفیەکانی جەستەی تریشی گەر بێت و چارەسەر بکرێت یاخود بەرەبەرە کەم بێتەوە بەپێی مروری کات، ئەمە هەر ئەمێنێتەوە؟ خۆی ئەو دڵۆپەی کە جۆرێکی سەدەفیە کە پێڵەن pustular psoriasis یا بۆ نمونە سەدەفی شێوە جەراحەتی pustule ی بۆنە لەو کەسانە دەرە، بەس ئەمە بڵێ شێوازەکەی عادەتەن زۆر زۆر نییە و زۆریش ناخیانێ، زۆر نامێنێتەوە. لەبەر ئەوە دەستکاری نەکرێ بۆ شوێنەوار جێنەیەڵێ، بۆ ئەوەی چکە یەکێک لە هۆکارە trigger ەکان یا چەخمەخەکانی ئەوەی کە سەدەفێ زۆر زیاکە یا دروستیەکە بریناربوونی پێستە. تۆ پێستەکە برینارەکەی، لەوانی هەر خۆی لە خۆیان تۆ بیتەوەی ئەوەی کە سەدەفەکە لە پێستی خۆتە زیا ئەەکەیت و بۆ تەشەنە بکە سەدەفەکە. لەبەر ئەوە باشترە دەستکاری نەکرێ. و سەدەفێ نەخۆشێکی هەروە ئاسانیە کەسەکە خۆی بتوانێت دەستکاری بکە یا خۆی لە ماڵەوە چارەسەری بۆ بکە، بە تایبەتی لە قۆناغە قورسەکانە. من لە قۆناغە سووکەکانە ناڵێم، بەستا ناسوور بوونەوە یا توێشهڵانێکی بەسیتی هەیە و پەڵەیەکی بچووکە یا هێشتا بەتاوی هەر دەرنەکەوتۆ کە سەدەفیە، بۆ نمونە کەسەکە خۆی لە خۆی بۆنە مەڵحەم بشت بەکارێنێ لە ماڵەوە. بەڵام لە قۆناغە قورسەکانە ناتوانێت کەسەکە دانیشە لە ماڵەوە عیلاجی بکە، بێ پسپۆری پێست و شارەزا ببینێ، لەگەڵ یا بڕوە بێ متابعە بکرێت، چونکە ئێمە لە سەرتا پێناسەکە وتمان ئەمە نەخۆشیێکی chronic ی یا درێژخایەنە، ئەبێ لەگەڵ یا بڕوا بە کوردیەکەی. کەواتە هەر کە بینی بۆ نا سووربوونەیەکی لە جەستەیدا هەیە، گەر بۆشی دەرنەکە ئەمە سەدەفی ئەگزیما، بێ بەپەلە سەردانی پزیشک بکە، ئەلێ بتوان ڕێنمایی وەربگرێت و بزانێ گرفتەکەی چییە. خۆی سەدەفیە پەڵەیەکی بچووک نییە دانیشێ بۆنە لە یەک شوێنی جەستە دەرکەوێت و ئیتر تاواز بێنێ. ئەمە نەخۆشیەکە تۆزە ئیزعاجە، یعنی اینجا نەخۆشیەکە لە ناو کۆمەڵگایە بڵاوە، 2% بۆ 3 هەموو کەسەیەتی، یعنی لە هەموو دنیا 3% تقریبا خەڵەکەیەتی سەدەفی، یعنی لە هەموو 100 کەسێ بیگرە دوان بۆسیانی سەدەفی هەیە. لە ئەمریکا 2.5% کەس خەڵکەکان بۆنە سەدەفیان هەیە. لە هەموو دنیا نەخۆشیێکی بڵاوە، ینی بۆنە تعاملی هەروە ئازان نییە کەسەکە خۆی بە پێی مروری زەمەن، چووکە درێژخایەن ئازانێک ئەمە سەدەفیەتی، ینی تۆ پەڵەیەکی سوورە لە سەر پێستا دەرکەوتووە، توێشهڵانی هەیە و شتێکی نامۆیە بە جەستە، کەسەکە چشتی لەسەر خوێنێتەوە یا پرسیارەکە بۆنەی وایە هەر سەدەفیە نییە، وەکو خۆت باس کرد ئەگزیمایەتی، یەت ئەڵێ دکتۆر ئەوە سەدەفیە نییە، چونکە سەدەفیە شتێکی بڵاوە، خەڵک لی ترساوە، خەڵک ئەزانێ ماکەکانی چییە و درێژخایەنە و عیلاجی تۆزێ بە زەحمەتە و ئیزعاجە. لەبەر ئەو بۆنە خەڵکەکە چۆن ئەوە پێش ئەوە معلوماتێکی هەیە لەسەر، ینی لەخۆی باوەڕ ناکەم بتوانێت دەستکاری بکە، پیشانی پسپۆڕی هەریاوە هەر چۆن نەیبێت. باشە. ڕەوشی کەش و هەوا بۆ منە گۆڕانکاری بە تایبەت گەر بێت و وەرزی سەرما بێت، ئەمە هیچ پەیوەندیکی بەم گرفتەوە هەیە؟ ڕاستەوخۆ پەیوەندی پێوە هەیە. بەڵێ ڕاستەوخۆ پەیوەندی پێوە هەیە. لە وەرزە وشکی و لە وەرزە ساردەکان سەدەفی هەم زیاکە، هەم ئەوانەی کە نیشانەوە چەقماخەکەی باسمان کرد دروستێکە لە کەسەکە، بۆ نە پێشتر جسمی مهەیەل بێ ئەوەی کە سەدەف بێ یا جینەکەی تیاابێ. بەڵێ ڕەوشی سەرما و ڕەوشی وشکی یەکێکە لەوە کارە سەرەکان کە هەم سەدەفێ دروستەکە، هەم ئەوانەی کە سەدەفیشیان هەیە خۆیان، ئەوانەی کە سەدەفیان ئێستا گویان لێ مازانن کە بەس وەرزی وشکی و ساردەکان چەندێ خراپە یا چەندێ سەدەفێکە لە زیاتر. بەڵێ زیاتر خۆیان داپۆشن، زیاتر بۆنە مڕەتەبات بەکاربێنن، ینی چەورکردنەوەی پێست بەکاربێنن، کۆمەڵە عیلاسێک کە پزیشکان بۆنە دایان ناوە. ئەگەر پێش ئەوەی پرسیارەکەی تۆ نەکەم لەوە چێ باسی ئەوە بکەین چۆن چارەسەرەکرێ، ینی بەردەوام ئەبێ ئەگان لە خۆیان بێ نەخۆشەکان چی بکەن و چی نەکەن، بە تایبەتی لە وەرزە وشک و ساردەکان و لە وەرزێک تر لەمە بەدوا ئەچینە ناویە وەرزی وشک و ساردە. کەواتە ئەوە وەرزی سەرما، ئەی تیشکی خۆری چ کاریگەرێکی بەسەر سەدەفیەوە هەیە؟ بۆ من ئەو شێدارکەرەوانەی ئەوان بەکارێن، کرێمەکە دەکرێت بکرێتە بەر تیشکی خۆرەوە؟ بەڵێ، هەنێک بۆن عیلاج هەیە کە پێویست بەوە ناکا کە تیشکی خۆری بەرکەوە یا بەرنەکەوە، خۆی emollient ە یا مڕەتەبە پێستەکەەوە ئەکا شێداری کاتەوە و ڕێخستنی خانەکانی پێست ڕێگە خاتەوە، نایڵێ بەو شێوێ زۆرە بەسەر پێستەکەەوە بێت و بەسەر پێستەکەەوە بوەرێت و کەسەکە ئیزعاج بکات و جل و شتەکانی هەمووی سپیکە بۆی وەرینی ئەو خانە زۆرانی کە بەسەر پێستەکەوەیە. بەڵام بە نسبەت بەشی دومی پرسیارەکەتەوە، تیشکی خۆر، بەڵێ، یەکێک لە هۆکارە چارەسەریەکان تیشکی خۆرە، ultraviolet A و ultraviolet B، واتە تیشکی سەرووەنەوشەی جۆری A و جۆری B، هەردووکیان بۆ سەدەفی بۆ نمونە بەسوودن و سەدەفی کەمەکەنەوە. لەبەرەوە ئێمە بۆنەوەکو پسپۆری پێست ئەنێک کەسەیە بۆ نمونە نسیحەتیانەکە یا ئامۆژگاریانەکەین کە خۆیان بەنە بەر تیشکی خۆر لە هەنێک کاتی دیاریکراوی ڕۆژە و بە ڕێژەیەکی دیاریکراو، نەگەوەنەی کە تیشکەکە سووتێنەر بێ بۆیان، جگە لەوەی کە ڕەشیانەکات و توژی سووتانیشیانەکات. ئەگەر زۆر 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 زۆریش بێ، بۆ نمونە لەوە چێ بۆنە بۆ شێرپەنجەکانی پێستیش کاریگەری خراپی لاوەکی جێبێڵێ. ئەمە لە حاڵەتارە خراپەکانە من بازەکەم، لەبەر ئەوە بۆن. بەڵام تیشکی خۆر لە هەموو حاڵەتەکانە بۆ سەدەفی شتێکی باشەوە، ئەنی جۆرێکە لە چارەسەر. و ئێمە بیرمان نەچێت یەکێک لە هۆکارەکانی چارەسەری سەدەفی ultraviolet A و ultraviolet B کە کەسەکە ئەخینە سنووخێکەوە، سنووخەکە بەس ئەم دوو جۆرە تیشکە سەروەنەوشەیە تایە، کە کەسەکە بۆنە لە ڕێگەی ئەم تیشکە سەروەنەوشەیە، جۆرەکە ئەمیش لە تیشکی خۆر، چارەسەری کەسەکەی پێەکەین. ینی جۆرەکە لە یەکێکە لە ڕێگاکانی چارەسەر. ئەگەر بەکرێم، بە مەڵحەم و بە حەب چارەسەر نەبوو، ئێمە شتێکی ترمان هەیە پێڵێن تیشکی وەنە تەسنیعەکە، تیشکی خۆرە دروست کراوە بە شێوەی تەسنیع و وەنە تۆ کەسەکە ڕۆژانە چەند جەلسەیەک بۆنە لیت و لە ماوەی هەفتەکە تقریبان دوو جەلسە، سێ جەلسە بەکارێنێ تا پێستەکە تر بەرەو دامرکانەوە یا بەرەو باشیەچێ. باش، هەر لەسەر بابەتی چارەسەریەکان بمێنینەوە، من ئەم شەو چارەسەرێکم بەرچاو کرد، یان باس لەوە دەکرا لەگەڵ تیشکی سەروە نەوشەیە ڕووناکیەکیش هەیە. ئەو ڕووناکیە مەبەستی چ جۆرە ڕووناکیێکە و ئەوانی کە گرفتی سەدەفیان هەیە ئەکرێتە بەردەوێ؟ بەڵێ، کۆی ئەوەی کە بڵێ باسم کرد، بۆنە پێڵێن PUVA مانەیە، PUVA بۆنە ultraviolet بۆ نمونە A مانەیە لەگەڵ psoralen. Psoralen جۆرە بۆ نمونە مەوادێکە کە ئەیرێ بە کەسەکە، ئەوەی کە ئەو جۆرە ڕووناکەی، ئەو جۆرە چارەسەری بۆ ئەەکەی و ئەک بۆ نە تیشکی ڕووناکەکە بە شێوەیەکی سەلامەتی و بە شێوەیەکی سوود بەخش بۆ سەدەفیەکە بگۆڕێت لە پێستەکە. بۆ نە بە چەند کارلێکی کیمیایە لەگەڵ ئەو psoralen ە یەک ئەگرێت وا ئەک بۆنە مەناعی کەسەکە ها بیدایەت بۆنە باسماکە نەخۆشیێکی مەناعی، یعنی بەرگری لەشە، مەناعی کەسەکە ڕێگە خاتەوە، مەناعی کەسەکە والی ئەک بۆنە لەو ناوچەی سەدەفیە تۆزێک بڵێ دووری ئەخاتەوە، ئەوەنە هجوم نەکەنە سەر ئەو پێستە نۆرماڵەیە، ئەو پێستە بۆ نمونە ئاسایی کە وەنە مەناعەکەەوە ئاکات تووشی سەدەفیکا، بەردەوام پێست دروست کات و وەکو بەکتریاگە ڤایرۆسێک یا تەنێکی بێگانە ئەیبینێت و هجوومی کاتە سەر و بۆنە لە ناوی بات. بۆی ئەمەشەوە بۆ نمونە وەکو تەعویزێک پێستەکە بەردەوام خۆی دروست دەکاتەوە و تووشی سەدەفیە بێت. لێرە ئەم psoralen ە لەگەڵ ئەم ultraviolet ەی ئەو تیشکی سەر وەنەوشەی ئەم مەناعێت دوورە خاتەوە لەم پێستە سەدەفیە. لەبەر ئەو بۆ کەسەکە تر وردە وردە بەرەو باشبوو نەچێ، سەدەفەکەی بەرەو ئەوە چێکە بۆ نمونە ئیتر بۆ نەخۆی دروست کاتەوە پێستەکە بە شێوەیەکی ئاسایی وەکو بەشەکانی پێستەکانی ترکە بۆ نەکە تووشی سەدەفی نەبوو. باشە، بۆ منە کەسێک تووشی نەخۆشی سەدەفی بووە، دەتوانێت وەکو کەسێکی ئاسایی بۆ منە سابوون بێ، شامپۆ بێ، لیفکە بێ، ئەمانە بەکاربێنێ؟ دەکرێت ئەمانە گرفتەکەی ئەو زیاتر بکەن یاخود بێتە هۆی ئازار بۆ ئەم؟ ئەکرێ زیای کە ئەکرێ بۆنە بە شێوەیەکی بۆنە وا سوودی لێبینێ کە سەدەفەکەی کەم کاتەوە. چۆن؟ بۆن هەنێ شامپۆمانەیە بۆنەوەکو بۆنە tar، بۆنە مەوادێک بەڵێن لە شامپۆ، لە جۆرە شامپۆیەکە ئێمە بە سەدەفەکان ئاینووسین، ئەوانەی کە توش سەدەفی بوون ئەمە ئەتوانێت ئیسفادەی لێ بکە. بۆنە بەکارهێنانی لفکە بۆ خەڵکی سەدەفی خراپە، زیان بەخشە و ئاکا پێستەکە برینارکە، بریناری وەکو باسمان کرد جۆرێکە لەوەی کە سەدەفەکە زیا ئەکات و خراپتریەکە. لەبەر ئەوە یا بۆنە کۆمەڵێک سابوون هەیە وەک ڤیتامین E تیاتوانێک بۆنە کەسەکە ئەمانە بەکار بێنە، سەدەفەکەی زیاتر بۆنە باشترەکە وایلیەکە، بۆنە وەکو سابوونێکی تر نییە کە کۆمەڵێک مادی کیمیایی تایە سەدەفەکە خراپترەکە. لەبەر ئەو خۆشتن یا بۆنە حەمامکردن بە سابوونیە بە لفکە ئەتوانێت زیان بەخش بێت، توانێت سوود بەخش بێت. خۆش بێت. ئەی سەبارەت بە ڕۆنی زەیت، بۆ من هەندێکیان ڕۆنی زەیت بەکارێنن، ئەڵێ هەست دەکەم باشترە بم، بۆ منە ڕۆنی زەیتی گوێزی هند بێت، lavender بێت، یاخود هەر جۆرەکانی تر بێت، ئەمە دەکرێت وەکو پێشگیریەک بێ بۆ ئەم یاخود کەمبوونەوەی و ئازارە لەم کەسەدا هەیە؟ بەڵێ، خۆی هانا ئەم زەیت و بەکارێنان ئەمە کەوێتە قاڵبی بۆنە emollient ەوە، ینی بۆنە مۆنیا moisturizer ەوە، ینی بۆنە یان بە کوردی خۆمان بە عەربی مرطب یا شێدارکەرەوە بە کوردی خۆمان. ئەمانە خۆی پێستی سەدەفی چییە؟ پێستەکە بەرە وشکبوو نەچێ، بەرەو توێشەڵانە چێ. تۆ گەر بتانی emollient یان ئەم مادە شێدارکەرانەوە بەکاربێنی بۆن شتێکی باشە، بەڵام. لە خۆیەوە نادانیشێ هەموو گیانی خۆی بکا بە زەیتی زەیتون و عیلاجی باشترمانەیە بۆ نمونە ئێستا شێدارکەرەوەی وامانەیە پێستەکە ئەوەنە یەکسەر هەڵەمەژرێ بەسەر پێستەکەەوە نامێنێت جلەکانی بۆ تێک نایە یا زەیتی زەیتون لانێک کەسا بۆنە کە بەرخۆرەکەوێت پێستەکە ڕەش تا تووشی بۆنە پەڵی ڕەشیەکە کۆمەڵشت ئەم ڕتەبانە ئەم شتانە دروست ناکەن ئەو عەرە جانبیانە دروست ناکەن لە کۆناقەی نا ئەم بۆنە ئەم شێدارکەرەوەی زۆر باشمان نەبووە خەڵک ئەوانەی بەکارهێناوە سوودی لێبینیوە بەڵام ئێستا مادام شێدارکەرەوەی زۆر باش هەیە خەڵک ئەتوانێت سوود لەم شتە سەردەمیانەی تازە وەربگرێ هەم پێستەکە تێک نایە هەم ڕەنگی تێک نایە هەم جلەکان بۆنە بۆن ناخۆش ناکە بۆنی پێچوانە بۆنی خۆشیشە و هەم زۆر دەرناکەێت بەسەر پێستەکە سیرکەی کەسەکە زەیتی زەیتونی بەکارێنەوە هەموو جسمی خۆی چەور کردووە مڕەتەبێک هەریچیش دەرناکەوێت بانەوانە بەکاربێنێت. زۆر سپاس بۆ دکتۆر شێرکەوەی پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکاری لە سعودی ئامادەبووی سپاس بۆ زانیاریەکانت. سپاس بۆ تۆ سپاس بۆ زەمان. بێگومان لەگەڵتان بەردەوامین بەڵام دوای وچانێک.